مامۆستایانی کوردستان ئەم ساڵ ساڵێکی پڕ لە قەیرانیان بەڕێکرد لە دوا ڕۆژەکانی ساڵیشدا یەکێتی مامۆستایانی کوردستان بە زمانی هیوادارین داوای دابینکردنی موچەی مامۆستایانی کرد مامۆستایانیش ئەو هەڵوێستەی یەکێتی مامۆستایان بە لاواز وەسف دەکەن ڕۆژنامەنووسێکیش دەڵێ خۆپیشاندانی مامۆستایان بۆ باشکردنی ژیانیان هیچ دەرەنجامێکی نەبوو بەهۆی بێباکی حکوومەتەوە داواکارەکەی یەکێتی مامۆستایان پشتیوانیەکی گەورە بوو بۆ گەندەڵەکانی حکوومەت بۆ ئەوەی پێیان بڵێ ئێمە لە چوار موچە ئامادەین بە یەک موچە ڕازی بین لە ساڵی 2015 بۆ ئەوەی بتوانین دووبارە پرۆسەی پەروەردە بکەین و دڵنیاتانەکەمەوە مامۆستایان ئەو پەیامەی یەکێتی مامۆستایان ڕادەکەنەوە و پەیامی تونتریانە بێ پێم وابێ بێ ئەنجامی خۆپیشاندانی مامۆستایان لە هەرێمی کوردستاندا ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە حکوومەت هیچ باکی بە ناڕەزایەتی مامۆستایان نەبووە پێم وابێ دەبوو مامۆستایان زیاتر لەوە بایکۆتی هۆڵەکانی خوێندن بکەن و پرۆسەی خوێندن ڕابگرن چونکە حکوومەت هیچ باکی بە ژیانی خەڵک نەماوە مامۆستایەک چوار مانگ جارێ موچە وەرەگرێت چۆن بتوانێت بە دەروونێکی ئاسوودەوە لە ناوەندەکانی خوێندناوانە بڵێتەوە هۆکارەکەی تەنیا بێباکی دەسەڵاتە بەرامبەر بە ژیانی خەڵک ئەندامێکی مامۆستایانی پیشەیی لە دەڤەری گرمیان جەخت دەسەرەوە دەکاتەوە کە ڕێکخراوی یەکێتی مامۆستایانی کوردستان ڕێکخراوێک نییە کە گوزارش لە خواست و داواکانی تەواوی مامۆستایانی هەرێمی کوردستان بکە ئێمە وەک مامۆستایانی پیشەیی ئەو هەڵوێستانە یەکێتی مامۆستایان بە کۆی ئەم ساڵەدا بە هەڵوێستی زۆر شەرمنانە ئەزانین تەنانەت کە دوا ڕۆژی ساڵ دوێنێ پێش دوو ڕۆژ هەڵوێستەکان زۆر شەرمنانە بوو و بە هیچ شێوەیەک ناتوانن تعبیر لە معاناتی مامۆستایان بکەن و ئەو ڕێکخراوە هەرگیز نەیتوانیوە نوێنەری ڕاستەقینەی مامۆستایان بێت وا ساڵی 2015 کۆتایی هات ئایا لە ساڵی نوێدا گیرفانی مامۆستایان هەر بە بەتاڵی دەمێنێتەوە یاخود حکوومەت ژیانیان باش دەکا ڕەنگە وەڵامی و پرسیارە لە ساڵی نوێدا دەستی هەموومان کەوێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان